بسم اللە الحمد للە والصلاة والسلام علی رسول اللە صلی اللە تعالی علیه وسلم. بازاڕێک وەکو ئەم بازاڕەی ئێمە قەرەباڵخ و پڕ لە جەنجاڵی، خەڵک هەمووی خەریکی کڕین و فرۆشتن. ئەبو هوڕەیرە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ چوو بە ناو بازاڕە و لە سوچێکی بازاڕەوە وەستا و هاواری کرد، هۆ خەڵکی بازاڕ، هۆ خەڵکی بازاڕ. خەڵک لە دەوری کۆبوونەوە، خەڵکێکی زۆر. فەرمووی، ئایا ئەوە ئێوە عاجزن ناتوانن؟ وتیان، بۆچی عاجزین؟ وتی، ناتوانن فریاکەون میراتی پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم لە مزگەوت دابەشەکرێ و ڕاکەن بەرەو پیری؟ خەڵکی بازاڕیش هەندێک سەیری یەکتریان کرد و هەموو بەرەو مزگەوت هەڵاتن. هەموو هاتن بە پەلە پەلەیان کرد هەتا هاتن ناو مزگەوتەوە. کە هاتن سەیریان کرد هیچ شتێک نییە. گەڕانەوە ئەبو هوڕەیرەیان لە ڕێیا بینی، وتیان، ئەی ئەبا هوڕەیرە، تۆ بە ئێمە دوو میرات تەوزیع کرێ، هەموومان ڕۆشتین هیچمان نەبینی. فەرمووی، گەڕانەوە هیچتان نەبینی؟ ئەی چوونە ناو مزگەوت هیچ شتێکتان نەبینی؟ شتێکتان بەدی نەئەکرد؟ وتیان، هەندێک خەڵکمان بینی نوێژیان ئەکرد، هەندێک قورئانیان ئەخوێند، هەندێکیان دەرسی علومی شەرعیان ئەخوێند، باسی حەڵاڵ و حەرامیان ئەکرد، هەندێک ذیکریان ئەکرد. فەرمووی، ڕۆڵە ڕۆ بۆ ئێوە ئەوە میراتەکەی پێغەمبەر گیانە صلی اللە علیه و آله وسلم، بۆ بەشدار نەبوون تێ؟ ئەمڕۆ میراتی پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم زۆر زۆرە لە مزگەوتەکانە. کێن ئەوانەی پەلامار ئەدەن و لە میراتی ئەو کۆ ئەکەن؟ کێن ئەوانەی مرواریەکانی سەر زەوی کۆ ئەکەن؟ هەر یەکێک لە ئێمە پێویستی بە کۆکردنەوەی ئەو میراتەی پێغەمبەرە صلی اللە علیه و آله وسلم. بۆیە لە هەر شوێنێ بینیت وتارێک درا، لە کوێ کۆڕێک هەبوو، لە کوێ مەجلیسێکی زیکر هەبوو، بڕۆ بەشداری تیا بکە، لەگەڵیا بژی، بۆی بژی، لعل رب العالمین دەروی خێرت لێ ئەکاتەوە. کەسمان نازانین لە کام مەجلیسا خوای گەورە لێمان خۆشە. ئیمامی غەزالی ئەفەرموێ، هەندێک گوناه هەیە بەسەر شانی ئینسانەوە تەنها مەجالیسی ذیکر ئەو گوناهانەی لەسەر لائەبا. بۆیە خوشکی بەڕێز، برای بەڕێز، لاوی بەڕێز، لە کوێ مەجلیسی ذیکرت بینی بزانە میراتەکەی پێغەمبەر گیانە صلی اللە علیه و آله وسلم دابەشەکرێ، ئازایانە پەلامار بدە پشکێ لەو میراتەی پێغەمبەری خوا صلی اللە علیه و آله وسلم کۆکەرەوە، بڕێ لە مرواری و گەوهەرە جوانەکانی سەر زەوی کۆکەرەوە بۆ ناو گۆڕەکەت، خوای گەورە گۆڕی منیش و ئێوەش ئاوەدان کا و عاقیبەتی هەموو لایەکمان خێر کا.